چەند متمانەتان بە خۆتان هەیە؟ ئەزانن چۆن ئەکرێت متمانە بەخۆیی لە خۆتا دروست بکەی بۆ ئەوەی کە کەسێتی خۆت بەهێزتر بکەی؟ تا چەند پێویست دەکات تۆ بۆ ئەوەی کە سەرکەوتوو بی متمانە بەخۆییت هەبێ؟ لەسەر ئەم تەوەرە ئەدوێین. هەر بۆیە بە میواندارەتی خاتوونی بەڕێز بێگەرد ڕەحیم ڕاهێنەری گەشەپێدانی مرۆیی ئەمانەوێت لەسەر بابەتەکە زیاتر زانیاری وەربگرین. خاتوو بێگەرد سڵاوت لێ بێت زۆر بەخێر بێیت. بەخێر بێی خاتوون بەیانی باش زۆر بەخێر بێی سپاس. ئەمانەوێت هەر سەرەتا پێمان بڵێی مەبەست لە متمانە بەخۆیی چییە؟ زۆر سپاس دەستان خۆش بێت سپاس بۆ بەخێر بێیت. میوانداریەکەتان. متمانە بەخۆبوون لە بڵێن لە زۆر ڕۆ پێناسەی بۆ کراوە هەریەکە لە بۆچوونی خۆی باسی لە متمانە بەخۆبوون کردووە بەڵام متمانە بەخۆبوون بە کۆی گشتی تایبەتمەندیەکی دەروونیە یعنی تایبەتمەندیەکە لە خودی کەسەکانە هەیە قوتێکە کاتێکە خوای گەورە ئینسانی خەلق کردووە ئەم قوتەی پێیاوە واتە تایبەتمەندیەکی دەروونیە ئەم هەستە لە دڵ و دەروونی خۆتا دروست دەبێ دواجار بۆ نموونە تۆ بڕیار دەدەی کە کارێک بکەیت لە دڵی خۆتا ڕێژەی سەرکەوتنی ئەو کارە دەستنیشانەکەی کاتێک کە دەستەکەی بە کارەکە ئەمە بڕیار ئەدەی دوای ئەوەی کە ئەنجامی کارەکەت بینی ئەمە هەنگاوی یەکەمی متمانە بەخۆبوونە واتە متمانە بەخۆبوون هەستە بڕیاردانە ئەنجامی کارەکانە. زۆر باشە زۆر سوپاس. کەواتە متمانە بەخۆبوون زۆر کات ئێمە هەر ئەبێ لە سەرکەوتنەکانمانا کە سەرکەوتنێکمان بەدەست هێنا ئیتر بڵێین ئێمە کەسێکی باشین و ئەبێ متمانەیەکی باشمان هەبێ وە زۆر جاریش ئێمە لە ژیانی ڕۆژانەمانا بەردەوام لە بەرزی و نزمیەکانین زۆر جار ڕووەکەینە کارێ شکست دەیەنین ئەی چۆن لە لە خۆشیەکانا و لە سەرکەوتنەکانا متمانە دروستەکەین ئەی لەو کاتانەشیا کە لە کارێکا سەرکەوتوو نابین چەند گرنگە هەوڵبەین متمانەیەکی وا دروست کەینەوە کە بڵێین جارێکی تر هەنگاوێک ئەنێین کە سەرکەوتوو بم تیایا. بەڵێ. نەخێر هەر ئەوە نیە تۆ لە سەرکەوتنەکانتەوە بتوانی متمانە بەخۆبوون دروست بکەی. بەشێکی گرنگی متمانە بەخۆبوون ئەو شکستانەیە کە لە ژیانتا پیایا تێپەڕ ئەبی. بۆ نمونە تۆ کاتێک کە هەستەکەی کەسێکیت خۆت عەزل کردووە یانی توانای ئەوەت نیە تێکەڵی خەڵک ببیت هەستەکەی یانی گۆشەگیر بوویت ئەمە لە ناوە پاڵت ئەنێ پاڵت ئەنێ تۆ بۆ ئەوەی کەوا هەنگاوێک تری سەرکەوتن بنێی بۆ ئەوەی متمانەت بە خۆت بێ بەو وا ئەکەی مەرجەی کە دەستەکەی دوای بەڵێ شکستەکە بەڵێ ناکەویت هەستیتەوە. بەڵێ دوای شکستەکە ناکەوی بۆ نموونە من لەگەڵ کەسێکام لە کۆمەڵا یەکەم جار خۆم وانەبووم لەگەڵ تۆ بووم تۆ متمانەی منت شکان وام لێ هات من بم بە کەسێکی گۆشەگیر بەڵام دواتر دائیمەن بەردەوام لەگەڵ خۆما ئەدوێم بۆ من دوورکەومەوە بۆ من تێکەڵی کەسەکان نەبمەوە یەکێک لە هۆکارەکانی متمانە بەخۆبوون و سەرکەوتن ئەوەیە کە تۆ سوود لە شکستەکان بینی بۆ نموونە بوارێکی تریان ئەوەیە کەوا تۆ شکستت هێنا هەوڵەی دووبارە چیتە ناو کۆمەڵیان بۆ نمونە من کەسێکم هەستەکەم خۆم بەکەمە بینم لە ڕووی زانست و زانیاریەوە ئەمە لەوانەیە وات لێ بکات تۆ دایم لەگەڵ خۆتا ئەکەویتە حیوارەوە جێ دەلەوە قسە ئەکەی من بۆ وا نەبم بۆ تۆ کەسێکی سەرکەوتووی بۆ تۆ لەوێ دانیشتووی دەبا منیش هەنگاوێک هەڵبنێم و متمانەم بە خۆم بێ ئەمە ئەمە درێژە بێتەوە بۆ ناو کارەکان بۆ ئەخر نمونە تۆ خاتوون کێشەکە هەر لەوایە بەڵێ. ئێمە زۆر جار ئەم حیوارە کە جەنابت باسی ئەکەی کە تۆ بۆ نمونە کەسێک ئەبینیت ئەو بۆ نمونە سەرکەوتووە بەهرە و توانای تیا هەیە تۆش تیاتا هەیە تۆش لەوانەیە تیاتا هەیە. بەڵام ناوێری دەری ببڕیت ئەو بەڵێ. نەوێرانە کێشەکەیە یەعنی ئەوەی کە تۆ هەوڵبەی بەو بگەی باشە بەڵێ. یان ئەوەی تیاتا هەیە دەری ببڕی باشە بەڵام کێشەکە ئەوەیە ئەو هەوڵە چۆن دروست بکرێت ئەو تۆ هەوڵە بە زاڵ بیت بە بەسەر ئەو تێکەڵ هەستە بوون لەگەڵ نەرێنیە. کەسەکانا دروستە بێ بە ڕاهێنان دروستە بێ بەوە دروستە بێ کە تۆ متمانە بەخۆ بێ نەترسیت بڵێ چۆن ئەو سەرکەوتوو بوو منیش سەرکەوتوو بم بۆ نمونە کاتێک کە تۆ هەوڵت دا لە پلەیەکی خوێندنە بۆ نمونە من ئامادەیم تەواو کردووە نەمتوانی بچمە زانکۆ ئەبینم تۆ زانکۆ تەواو کردووە ئەمە لە ناو وام لێکە بەردەوام لە گەڵ خۆما قسە بکەم منیش هەنگاوێکی تر ئەنێم لەم کاتەیە لەوانەیە من پلەیەکی بەرزتر بێنم ئەمە یعنی بەهۆی متمانە بەخۆ بوون پلەیەکی زۆرتر بەدەست هێنم ئەبم بە خاوەنی کاری خۆم ئەلێرە کە بووم بە خاوەنی کاری خۆم کەواتە لێرە متمانەم بۆ خۆم دروست بووە لێرە کە بووم بە خاوەنی کاری خۆم هەوڵێن ستافێک لە دەوری خۆم کۆکەمەوە ئەم ستافم کە کۆ کردەوە لێرەوە من خۆم بەس لە دوورەوە سەیریان ئەکەم متمانە ئەدەم بەوان ئەوانیش متمانەیان بە خۆیان بۆ دروست ئەبێ بە هەردوو لامان جوانترین پێشکەشی کۆمەڵگا ئەکەین. زۆر باشە کەواتە متمانە بۆ خۆبوون لە هەموو بوارەکانا ئەبێ تۆ بتوانی بە شێوەیە لە شێوەکان متمانەی تیایا دروست کەی متمانەکەش بەڵێ. سەرەتا لە خودی خۆتەوە دەست پێ بەڵێ. کەی باسی خاڵێکی گرنگت کرد وتت زۆر جار ئێمە لەگەڵ خۆمانا ئەدوێین یانی زۆر جار ئەڵێین بزانین کەموکوڕیەکانمان چیە ئایا کەموکوڕیەکە لە خۆمایە نە زۆر جار ئەڵێ من جەستەیەکی تەواوم هەیە، بیرکردنەوەیەکی باشم هەیە، ئەتوانم بە شێوازێکی باش بدوێم و تێکەڵ بە خەڵک بم، بەڵام ئەمە چییە بەربەستە لەبەردەم من کە ناتوانم؟ ئەتوانین ئێمە لە ڕێگەی خۆمانەوە متمانە بۆ خۆمان جار بە جار تازەکەینەوە ئەگەر نەمانتوانی ئەتوانین پەنا بۆ کەسی دووەم بەرین کە ئەو کەسی نزیکەی لامانە ئەو هەوڵ بات لەگەڵ منا بۆی کە جارێکی تر بتوانم متمانە دروست بەڵێ کەمەوە. بە تەئکید بۆ نموونە ئەبێ ئێمە ڕۆژانە دانیشین خاڵە بەهێزەکانی خۆمان بڵێینەوە یان بۆ نموونە ئێستا من زۆر جار لەگەڵ ڕەفیقەکانما پێم ئەڵێن یانی تۆ کەسێکی زۆر بە خۆتا هەڵێی پێویستە ئەگەر بە خۆتا هەڵنەیی ئەم وزەیەت لێ دائەبەزێت یانی لە تەسەوڕەکەم کەسێک نەبێ بەردەوام بێ بە تۆیا هەڵبا بەڵێ کەسی دووەمیش زۆر زۆر گرنگە بۆ نموونە تۆ هەست دەکەیت خاڵە بێزەکانی خۆت نابینی بە ڕۆزە خان ئەڵێی ڕۆزە من ئەمڕۆ چۆن بووم خاڵە سەحەر. بەهێزی ئەمڕۆی من ئەم چۆن بوو سەحەرە. ئا عەفو نا من ئاساییە. ڕۆزە خان قسەی لەگەڵ کردم وێ بەڵێ. ئەڵێ سەحەر خان ئەمڕۆ خاڵی بەهێزی من چ چۆ چی بوو لە کوێ دەرکەوت هەستت بە چی کرد یا بۆ نموونە لە لایەکی ترەوە بۆی ڕۆی ئەڵێ ئەی خاڵی لاوازم چی بوو؟ باشە جەنابت زۆر جوان باسی ئەوەت کرد ئەگەر تۆ متمانەت بە خۆت هەبێت چەندێک ژیان جوانتر ئەبێت و سەرکەوتووتر ئەبێت و لە پاڵیشا باسی ئەوەت کرد بۆ نمونە ئێمە کۆمەڵێک ڕێگە هەیە بتوانین ئەو متمانە بە خۆی لە خۆمانە دروست بکەین چونکە کارێکی ئاسانیش نییە بەڕاستی باسی ڕاهێنانت کرد. بۆیە ئاسان نییە چونکە ئەگەر تۆ بە تایبەت ئەگەر بشکێنریت وایە کە شکای ئاسان نییە پاڵپشتیت بێیتەوە ناو نەبێت. کۆمەڵگە و ئەو هەوڵە بەیتەوە متمانە بە خۆ دروست باش بکەیت. ڕاهێنانەکان چین؟ باسی خاڵە بەهێزەکانت کرد کەسی وا هەیە بۆ نمونە لێ پرسی ئەڵێی باسی خاڵە بەهێزەکان بکە بۆ خۆتی بنوسە ئەڵێ هیچم نییە یەعنی تەنانەت کەس خۆشی لە هیچ خۆشیان نایبینێ کەس چاوی هیچ داخراوە هەبێ. لەسەر خۆی چۆن ئێمە بتوانین ئەم ڕاهێنانانە ئەنجام بین چین ڕاهێنانەکان؟ یەکەم شت کەوا ئێمە ئەبێ ئەو بەربەستە بەجێ بێڵین یانی یەکەم شت ئەوەیە کە ئێمە گوێ بۆ قسەی خەڵک نەگرین ئێمە لە کۆمەڵگەیەکین لەگەڵ ڕێزم دەمکراوەین یانی زۆر زۆر قسە ئەکەین ئەبێ نەکەوینە ژێر کاریگەری قسەی دەوروبەر لەوانەیە ئێستا ئێوە لە مێشکی خۆتان نەبێت بە خەیاڵتان نەبێ ڕۆژێ لە ڕۆژان کەسێک پێی وتی تۆ ناتوانی ببی بە مزیع تۆ ناتوانی ئەو کارە پێشکەش بکەی تۆ لەم کاتە چۆن ئەتوانی سەرکەوتنی خۆت ببینی مەچۆ مەکەوەرە قسەکردن لەگەڵیا و مەکەوەرە نیقاش و جەدەل بە بێدەنگی کارەکەی خۆت بکە و سەرکەوتنەکەی خۆتی پیشان بدە یەکێ لە خاڵەکان ئەوەیە دووەم ئەوەیە کە کات گرنگی زۆر زۆر بە کات بدەین تۆ سەیری کە من و تۆ بەیەکەوەین ئەگەر من گرنگی بە کات بدەم بەڵام تۆ گرنگی بە کات نەدەی بەیەکەوە چین بۆ سەفرە بەیانەکەی سایەق پاسەکە حەتمەن ئەبێ زوو ئامادە بێ لەوێ منیش یەکێکم لەوانەی کە گرنگی بە کات دەدەم لەگەڵ ئەوە ئامادەم سایەق پاسەکە لەو کاتەیا وزەی بۆ دروست ئەبێ یانی پێی خۆشە سەیرکە لێرە تۆ بی بە کەسێکی خۆشەویست هەم ئەبی بە کەسێکی متمانە پێکراو لە لای ئەوان و خاڵێکی تر ئەوەیە کە ئێمە گلەیی زۆر نەکەین لە ژیانی خۆمان بۆ نمونە با یەکسەر دەستکەین بۆ کار ئەنجامی بین قیچەکە ینی بۆ هەر گلەیی بکەین چونکە گلەیی یەکێکە لەوانەی کەوا خاڵی متمانە بەخۆبوون لاواز ئەکات یعنی نا بەربەستە لەسەر ئەوەی کە تۆ بی بە کەسێکی سەرکەوتوو ئێمە یەکسەر ئەو کارە ئەنجام دەین قەینا با هەڵە بکەین قیچەکە چی تیایە یعنی دامرین بە هەڵەکانی خۆمانە بۆ نمونە کاتێک کە باسی هەڵە ئەکەم هەموو هەڵەیەک ناڵێم کاتێک من هەنگاوێکە نێم باس لە شێفێکەکەین یان ئەو کەسێک کە چێژ لێنێ یەکەم جارێتی نازانێت بەڵام حەزەکات ئەڵێ با چێشتەکە لێنێم قایچەکە چی تیایە ئەوە لەوێ متمانەی بەخۆی چێشتەکە لێ بنێ دڵنیا بە کە هەمووی بەیەکەوە ڕەفزی نایەت دێ ئەم چێشتە کۆمەڵێک هەیە هەر تێستی بکە هەر لێی ئەخوا بزانێ ئەمە چیە ئەزمونێکیش هەبێ بۆ بەڵێ تۆ من کە و بتوانی ڕەفیقەکەم زۆر کارەکە کات وین من ڕەفیقێکی نزیکم هەیە زۆر کات وین ئەچینە هەر شوێنێک ئەڵێ تێست کە تێست کە قیچەکە ئێستا تۆ لێرە یەکسەر بۆ دەرئەکەوێ کەوا هەموو مەرج نیە هەموو کۆمەڵگە تۆ ڕەت کاتەوە ئەمە بۆ هەموو بوارەکانی ژیان ئاوایە و یەکێک بە لەو کەسانەی کاتێک کە کەسی قسەت بۆ ئەکا بەرەو ڕووی قسە یعنی گوێ و زمانی جەستەت با ڕووی لەو بێ خۆت مەشغوڵ مەکە بە شتێکی ترەوە ئەمە یەکێکە لە هۆکارەکانی سەرکەوتن و پتەوی کەسێتی هەروەها باس لەوە ئەکەین کەوا وتمان گلەیی نەکەین و هەڵەکانی خۆمان قبوڵ بکەین. زمانی جەستە بەڵێ ئەتوانێت زمانی کاریگەری بێ جەستە. بۆ نموونە گەر کەسێک قسەی بۆ کردیت بەڵێ بە تۆ ژاوە لە تەئکید. چاوی نەترسی بەڵێ سەیری کە بەڵێ بە ئەمانەش وایە؟ تەئکید بەڵێ بە تەئکید زمانی جەستە کاریگەری هەیە و یەکێکی تر لەوەیە لە هۆکارەکانی سەرکەوتن و متمانە بەخۆبوون ئەوەیە کە ئێمە زۆر قسە نەکەین زۆر بڵێ نەبین هەر وەک کوردەواری دەڵێ کەم بڵێ و زۆر ببیستە مەبەستمان ئەوە نییە کە هەر قسە نەکەیت و خۆت وێدەنگ کەی بەڵکو لە کاتی پێویستدا قسەکان بڵێیت. باشە وایە. زۆر جار هەندێک کەس هەیە خۆی متمانەی نیە بە خۆی نایە کار لەسەرەوە بکات لەسەر خودی خۆی متمانە دروست کاتەوە کاریگەری لەسەر بەرامبەریش بەجێ ئەهێڵێ یانی ئەگەڕێ بەردەوام بەدوای ئەو خاڵە لاوازانەیە کە ئەو کەسە پێی برینارە بێ پێی ئەشکێت بەڵام زۆر جار هەیە تۆ خۆت چاکە ئەنجا وەرە لەسەر من قسە بکە. شتێکی وا هەیە ڕاست. ئەمانە چۆن ئێمە خۆمانیان لێ بپارێزین یانی چۆن بەربەستێکیان بۆ دانێین کە ئەم کەسە کاریگەری خراپ لە لای من بەجێ بەڵێ نەهێڵێ؟ بە تەئکید. بۆ نمونە تۆ لە ژیانی خۆتا وەکو ئەوی باسی ئەوە ئەکەی کەسێک هەیە متمانەی بە خۆی نیە بەڵام لە هەمان کاتا خۆ کەسێکی تریش هەیە لەگەڵتایە کە متمانەی بە بەڵێ. خۆیەتی بۆیە بە هەموو شێوەیەک هەوڵ بە خۆت دوورخەرەوە لەو زیاتر نزیک بەرەوە لەوەیان کە متمانەی بە خۆیەتی. باشە جا خاتوو بێگەرد بێگومان ئێمە ئەزانین کەسانێ متمانەیان بە خۆیان هەیە دەرفەتەکان باشتر بەکارئەهێنن و کەسانی چواردەوریش هەر متمانەیان پێ ئەکەن ئاسانتر خۆی هەندێک لە کەسەکان ئێمە ئەبینین بەڕاستی وەک متمانە بەخۆیەکی ڕاستەقینە لە ناخیانا نییە بەڵام ئەزانن تەکنیکەکان ڕێک وایە بەڕاستی وایە و بەڕاستیش سوودی لەوانەیە هەندێک جار لێ ببینێ بۆ ئەوەی کە ئەڵێ من کە لاوەعیان کاریگەری خۆی بەجێ بەڕاستی وایە ئەوەی کە تۆ act بکەیت نواندن بکەیت بۆ ئەوەی کە متمانەت بە خۆیت هەیە بەڕاستی quality ژیانت ئەگۆڕێ هەر ئەوەنەی کە تۆ سەرکەوتنێکت بەدەست هێنا لە شوێنە کارەکەت ئیتر یەعنی ئەکرێ بڵێی تۆ متمانەت بە خۆت هەیە کەواتە بۆیە ئەو پیشەیەت بەدەست هێناوە یان نا ئەبێ شتەکە بنەڕەتی بێ لە وجودتا. ئەبێ ئەو شتە یەعنی لە خۆتا هەبێ ها چۆن ئەڵێ خوای گەورە لە ڕۆحی خۆیەوە یاوێتی بە ئینسانەکان کەواتە ئینسانیش هەموو توانایەکی ئەبێ لە خۆتا هەبێ ئاوێنەی خۆت بێ نەک ئەوەی کۆپی و تەقلیدی کەسێکی تر بی چونکە کە کۆپی بووی دائیمەن لە شوێنێکا پەک دەکەوێ و ئیتر لەو کاتەیا کۆتایی بە شتەکە یەت. زۆر باشە تواناکانی ئینسانیش هەمیشە زۆرن ئەگەر بزانی چۆن بەکاریێنی کە بەکاریشیێنە متمانەی زیاترت لا دروست دەبێ ئیتر لە بوارێکا بێ یاخود لە چەند بوارێکی ترا بێ ئەمڕۆ شتێکت هێناوەتە ناو ستۆدیۆ لە پێش پڕۆگرامەکەش لای ئێمە ئاشکرات نەکرد وتت حەزەکەم لە ناو پڕۆگرامەکەیا بۆ هەردووکتان من و سەحەریش باشە ئەم شتە ئێستا حەکەمەکە کێ بێ لێرە ئەمە دانم باسی بابەتەکەمان بۆ بکە و با هەر لەسەر حەکەمێکیش بابەتی ئێستا متمانە بەرادەرانی بەخۆبوونە حەکەممان پێویستە؟ نا یەعنی بەس بۆ ئەوەی بزانین کامتان لە پێشا ئەڵێن من ئەمەوێ من ئەمەوێ بۆ قسەکەم. جەنابت خۆت ئەتوانی حەکەم بی؟ ئەترسم دوایی بڵێن لایەنگری ئەوی کریا لایەنگری فێمێنیست. قەینە من قبوڵ. باشە ئەمە ئەها بۆکسەکەیە فێمێنیست بی کامتان کەواتە حەزەکەن هیچی. یەکەم کەس بیکەنەوە ئەم بۆکسە حەزەکەن حەزەکەی؟ کامتان بیکەنەوە؟ بۆ من فەرقی ناکا. متمانە بە خۆتە؟ من متمانەم بە خۆمە بەس ئەوەی کە ئێستا بڕیار بەن کامتان بنیام ئەڵێ ئەتوانێ با بیکەنەوە. دڵی بۆ ئێستا نمونە ئەڵێ سەرکۆش کامتان؟ نەیەشێ. کامتان؟ من بیکەمەوە فەرموو. ئاسایە بەلاتەوە؟ با من بێم لە بەڕێزتی وەربگرم. دەستەکان خۆش بێ بەس بەڵام قەینا مادام ئێ هەرێکی تۆ ئەتوانی دوای بەچێژ ئا هەر شتێکی ئەوەنەی کە تایە حەشەرەی تیا نەبێ نا نا قەینا حەشەرەی ئیتر تیا هەر نیە من خۆم یەکێکم لە ترسنۆکەکان ئا دە باشە کەواتە بیکەمەوە سەرکۆش. فەرموو نابێ من سەیری کەم. هاوبەشین. ئەتوانی سەیری کەی قەیچەکە. هاوبەشین هەر باشە. شتێک بوو. الرحمن الرحیم زۆر زۆر سپاس با من بیخوێنمەوە ئەڵێ ئایا پێشت وایە لە یەکێک لە هەنگاوەکانی ژیانت تووشی شکست هاتووی؟ بەڵێ بێگومان باشە. شکست پێم وایە بەشێک لە ژیانی هەموومانە. خاڵێکی بەهێزی خۆت بڵێ کە زۆر بە دڵتە لە خۆتدا. وەڵڵاهی بمزانیایە ئەم بابەتە دەکەی. ئاخر نابێت بیڵێ بەڕاست چێکە خاڵی خاڵێکی بەهێزی خۆت. خۆی یەک منیش شتمان ئەتوانم هەیە وەڵامت بدەمەوە. خاتوو بێگەرد ئێمە هەندێک جار بۆیە بەڕاستی خۆمان ناتوانین باسی خۆمان کەین ئێمە بابەتێکیشمان هەیە خۆپەرستی و ئەمانە نا هەنێک ئەوە جار ترسی ئەوەشمان هەیە لە کۆمەڵگا ئەم دوودانە ڕاستە. بەر یەک بکەی خاڵێکی بەهێزی خۆت بڵێ کە زۆر بە دڵتە لە خۆتە نا ئەگەر نەبێ بە وەسف کردن بۆ نا نا نمونە پێویستە تۆ ڕۆژانە ئەم خاڵانەی خۆت بڵێ بۆیە منیش لای ئەها ئاماژە وایە بێگومان ڕاستەکە یەکێک لە تەکنیکەکان و ڕاهێنانەکان ئەوە بۆ ئێمە خاڵە ئەرێنیەکانی خۆمان بڵێ یەکێکیان ئەوەیە کە بەڕاستی چێژ ئەوەم لە ئەوەی کە دڵی کەسانی تر خۆش بکەم ببمە هۆکاری دڵخۆش بوونیان ئەمەش خاڵێکی تۆش کاک ئەتوانی سەرکۆش سەرکۆش با بیڵێیت جوڵێ خاڵەکەت. من زۆر بە تەحەمولم لەناو ئەوە زۆر زۆر هەموو باشە بەڕاستی هاوڕێکانم هەموو هەنگاوێکی سەر شتەکانما یانی چەنەش تون و یانی قسەی ناخۆش و هەڵچوونە دەروونیەکان بەڵام هیچ کات هیچ شتێ ناگرمە دڵ دەستان بۆیە خۆش دوایتر ئەو کەسە بێ بە هاوڕێیەکی بەڵێ نزیک. زۆر زۆر موهیمە یانی چونکە تۆ ئەگەر تەحەمولی نەبێ ناتوانی خۆت بگونجێنی لەگەڵ بەڵێ من هەموو لە کەسێکا. ژیانیشما هیچ کەسێک نییە لە شکستێکی الحمد. نێنابێت و دوایی سەر نەکەوێت بۆیە بووە بە ئەزموون بۆم. دەستان خۆش بێ ئەوەی من ئامانجم بوو لێرە ئەوە بزانم کامتان زیاتر متمانەتان بە خۆتانە و دواجار بگەڕێینەوە سەر پێناسەکە بڵێین کەوا متمانە بەخۆبوون بڕیاردانە وە سەبارەت بەو خاڵەی کە تۆ ئایا شکستت هێناوە؟ نا شکستت نەهێناوە لەوانەیە لای تۆ شکست بێ شکستت نەهێناوە چونکە تۆ بڕیارت داوە کەوا ئەو هەنگاوە بنێیت. دەستان کەواتە خۆش بێ زۆر نیگا سوپاس. و تێڕوانینمان بەڵێ بگۆڕین بەڵێ ئەمجارە لە جیاتی ئەوەی کە بڵێین بۆ نموونە بەڵێ شکستم بەڵێ خواردووە. بەڵێ شکستم نەهێناوە چونکە من ئەو هەنگاوەم تێپەڕاند بڕیارم دا ئەو بەو هەنگاوە بڕۆم. زۆر جاریش لەناو ڕەفیقەکانمانا، لەناو شوێنی کارمانا، لە شوێنەی بە گشتییە زۆر جار هەر کە دانیشی کۆمەڵە گفتوگۆکەی باسی ئەو ڕابردووە دەکەی بەڵام بەڵێ. ئەڵێی. ئەگەر ئەوە نەبوایە ئێستا نەمەزانی قەدری ئەمە چیە کە ئێستا تیایە بۆ لەبەرئەوە ئەمە بووە بە ئەزموونێک بۆ ژیانی تۆ بۆیە هیچ کاتێک ئێمە نەکەوین چۆک دانەدەین چونکە تواناکانمان زۆر لەوە زیاترە پێم خۆشە تۆ تا چەند ئەو کەسانەی کە لەناو کۆمەڵگای ئێمەیە بۆ نمونە سەردانی ئێوە ئەکەن وەکو ڕاهێنەر کۆمەڵێ خاڵیان پێڵێن چەند ماوەیەک لەگەڵیانا بەردەوام ئەبن لە ڕێگەی گفتوگۆ وایان لێ بکەن ئەم کەسە شکستەکەی بە ئەزموونێ بزانێ، شکستەکەی بەوە نەزانێ کە ئیتر ئەمە لەگەڵ تەمەنی ئامێنێتەوە. بەڵێ. چۆن کار لەگەڵ ئەم بابەتەیا کەن؟ یەکەم جار بەم کەسە ئەڵێی کە تۆ ئەبێ قبووڵی کەی. یانی ئەو شکستە کە هێناوتە قبووڵی کە. ئەو هەڵەی کە کردووتە قبووڵی بکە. لەوانەیە ئەمە ببێ بە هەنگاوێکی تری سەرکەوتنت. بۆ نموونە تۆ ئەگەر لەم ئیشەیا لێرە لە کورسات سەرکەوتوو نەبی، کەسێک لەوانەیە قسەیەکت پێ بڵێ وات لێ بکا کەوا تۆ بەردەوام بە دوای شتێکی کە بگەڕێی بۆی بۆ ئەو کەسەی بسەلمێنی کە من ئەوە نیم کەوا تۆ ئاوا لێم ئەڕوانی لێرە سەرکەوتنێکی ترم هێنا بۆیە خاڵێکی زۆر گرنگ ئەوەیە کە ئێمە هەڵەکانی خۆمان قبوڵ بکەین. ئەی خۆ قبوڵ کردن بۆ نمونە ئێستا بۆ نمونە من ئەڵێم مەسەلەن من توانا و بەهرەی بیرکاریم باش نیە ئەوەی کە خۆم بەو شێوەیە هەرچەند لەگەڵ هەوڵەکەیا ئەوە هیچ عەفو چیت لێمان باش نیە؟ بۆ نمونە توانای بیرکاریم باش نیە ئاها من لەوانەیە بیرکاری. بەڵێ مەسەلەن کەسی وامان هەیە لە بیرکاریا باش نیە کەسی وامان هەیە لەوانەیە لە شتێکی ترا باش نەبێ ئەوەی کە من ئەمە وەکو خۆی قبوڵ کەم باسی هەوڵەکە ناکەم تۆ بێ بەڵێ. هەوڵیشی بۆ بێی تەبعەن بەڵام لەگەڵیا ئیتر من تا ڕادەیەک لەوانەیە بتوانم ئەم بوارە پێش بکەوم لەوە بەتەئکید. زیاتر لەوانەیە نەتوانم بەڵام کەسێک هەیە لە تەنیشتی منەوە لەوانەیە پلەیەکی زۆر زۆر پلەی باشی لە بەدەست تۆپا بێ هێناوێ بەڵێ بەڕاستی وایە. ببێت بە مامۆستای ئەو بوارە لە زانکۆیا بەڵێ. ئەوەی کە من خۆم وەکو خۆم قبوڵ کەم ئەمە تا چەند ئەتوانێت یارمەتی دەرمان بێت. بە تەئکید ئەوە خاڵی بەهێز و سەرکەوتنی کەسەکانە بەڵام لەگەڵ ئەوەشا بێت تۆ هەوڵی بی بڵێی یانی بۆ ئەوەی شتەکە لە لای خۆت خۆشەویست بێ مەسەلەن تۆ باسی بیرکاری کردی بڵێی بیرکاری خۆشە قورس نییە مامۆستاکەیم خۆشە ئەمە یەکێکە لە خاڵەکان بۆ ئەوەی کە تۆ هەوڵ بێ هیچ نەبێ هەر دەرچیت نەک ئەوەی بگەیتە ئاستی تۆپ کە ئەو کەسە گەشتووە بە ئاستی تۆپ و سەرکەوتنی کاتە بێ فەرقێ دابنین لە نێوان ئەوەی کە بۆ نموونە من ئەوەنەیە بەهرە و توانام و ئەوەی کە بۆ نمونە. بە تواناکانی خۆ ڕازی بە چەنێک بۆر ئەوەنە. خۆمم وەکو خۆم خۆش بوێت ئەوە زۆر گرنگە خۆپەرستیش نەبێت. دەستت خۆش بێت سپاس بۆ ئامادەبوونت و سپاس بۆ دوو پرسیارەش کە بەڵێ ئەو چەکلەتانەش کە لەناو بۆکسەکەیە سپاس بە هیوای ئەوەی کە ئێمە هەموومان تاکەکانمان ئەوەی ئامانجی سەرەکی ئەم گفتوگۆیەمانە بتوانین بەردەوام متمانەمان بە خۆمان هەبێت و لە سەرکەوتنەکانا زۆر خۆشە بەڵام لە ناخۆشیەکانیشا متمانە دروستکردنەوە جارێکی تر هەنگاوێکی باشە بۆ ژیانمان و بتوانین بە شێوازێکی باش پشت بە خۆمان بەستین چونکە هێزەکەمان زۆر لەوە زیاترە کە ئێمە بتوانین بەردەوامی ژیانی پێ بەین دووبارە سوپاس زۆر بۆ تۆ سوپاس بۆ دەستەکانت دەستان خۆش خۆش بێت بێت زۆر زۆر سوپاس زۆر بۆ سوپاس. دەرفەتی بە منتان بەخشی.